خەمزاد چما ئەبێ بیسە بیبەزێنمەوە، هیچ ئەبێ بیکەم، ئەبێ و ڕیشەی بتاشم. لە تایلاندە بۆنمە یاریمە کرد، بەرامبەرەکەم کەس نییە کە لەگەڵمە، ئیتر ویست خەڵکی سەحاچکم هاوارمەکەم و پاشام کینگ کینگ، پیاوێکی تا نەبوو قسە بکەم. کام یاریزانیش هونەری جەنگیەکان پێت خۆشە لە داهاتوودا ڕووبەڕووی ببیتەوە بیبەزێنی؟ خەمزاد چما ئەبێ بیسە بیبەزێنمەوە، هیچ ئەبێ بیکەم، ئەبێ و ڕیشەی بتاشم. من لە تایلاندە بۆنمە یاریمە کرد، بەرامبەرەکەم کەس نییە کە لەگەڵمە، ئیتر ویست خەڵکی سەحاچکم هاوارمەکەم و پاشام کینگ کینگ، پیاوێکی تا نەبوو قسە بکەم. بەداخەوە. من بۆ دڵخۆشی لاقڵانیام ڕێگری هەیە، بەڵام هیچ شتێک ئاسان نیە لەم ژیانە. ئەگەر بتوێ بۆنە بگەیتە لوتکە یان شتێک بێ ئاسان بێ، هەموو کەسێ پێ ئەکرێ. بۆ من واجبە، بۆ من کوردم، من هاوزمانی تۆم، ئیجبارم، من زمانی تر نازانم، من ڕەنگ و ڕووشم لە کەس ناچێ، من ئیجبارم ئەو ئاڵا بەرز کەمەوە. ئەوە ئاڵای منە، ئەوە خوێنی منە، من خەڵک شەهید بووە لەسەر ئەو ئاڵایە. چۆن لەسەر ئاڵای شەڕ ناکەم؟ من ناتوانم بڕۆمە وڵاتێکەوە پێم بڵێ تۆ 20% کوردی و 90% لەوانە عێراقیت. من 50-50 عێراقی و 50 کورد نیم. من 100% کوردم. ئیتر ئەو خەڵک یەک نرخ شەهید یا لەسەر ئاڵایە. من چۆن هێڵم ئەو ئاڵایە بکەوێتە عەرزەکەوە؟ چۆن هێڵم ئاڵای تر بەرز کەمەوە؟